پاش زیاتر لە ساڵێک لە ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان بۆ پێکهێنانی حکومەتە خۆجییەکان سەرنجام بەڕێکەوتنی لایەنە براوەکان دەست بە ئاڵوگۆڕکردنی پۆستەکان کرا بەتایبەت لە سنووری سلێمانی و ئیداریی گرمیان هاوڵاتیانیش لە ئێستادا لەوە گەیشتوون کە دەنگی ئەوان هێندەی ڕێکەوتنی لایەنە براوەکان بایەخینەبوو هەڵبژاردنی کاندیدەکان خۆی ئەبێت لەلایەن هاوڵاتیان و بێت نەک لەلایەن حزبەکان و نەشبێت حاولاتیان لەلایەن کاندیدەکان و پشتگوێ بخرێن پارتی سیاسی خۆیان مهمە دەنگی خەڵک هیچ دەنگی خەڵک کە چوونە پەرلەمان خەڵکیان لە بیر چوو بەڕاستی ئەگەر خەڵک دەنگ بدا و دەنگ نەدا ئەوان هەر لەناو خۆیانە پۆستەکانیان دابەش کردووە بەڕاستی ئیتر ئەمە شتێکی ڕۆتی نییە خەڵک دەنگەدایە دەنگ نادا ئەوان گویانە دەنگی کەس نییە چکۆ ئەگەر گویان دەنگی خەڵک بواایە خەڵک بەم شێوەی بەسەر نەهات حزبی شیوعەی کوردستان پێی وایە دابەشکاری حزبی لە پۆست و پلۆپایی دەوڵەت یەکێکە لە ئەشکالیەتە خراپەکانی پێکهێنانی حکوومەت بە تایبەتی حکوومەتی خۆجیایی پێمان وایە ئەم جۆرە مامەڵەکردنە لە بەڕێوەبردنی دەوڵەت بۆ خۆی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لایەنە سیاسیەکان ئەوەندەی حیساب بۆ بەرژەوەندیەکانی خۆیانەکەن حیساب بۆ خەڵک و دەنگی خەڵک ناکەن کە لە هەڵبژاردنەکانە دەنگیان پێداوە پاڵپشتیانە بۆیە ئێمە جەخت دەکەینەوە وەک حزبی شیوعی کوردستان کە گرنگە لایەنە سیاسیەکان بگەڕێنەوە بۆ ڕایگشتیوە بۆ دەنگی خەڵکە لە پێکهێنانی حکوومەتی خۆجیی پارێزگاکە لە هەرێمێکدا حزبە براوەکان بەرژەوەندی و ڕێکەوتنی خۆیان بخەنە پێش دەنگی هاوڵاتیانەوە ئەوە وەڵامێکی ئاشکرایە کە حزبەکانی و هەرێمە هێندەی حساب بۆ خۆیان دەکەن هێندە حساب بۆ دەنگی هاوڵاتیان ناکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان